تاریق بەدوای مام فایەقی باوکی دەگەڕێت. ماوەی 13 ڕۆژە باوکی لە ماڵ چۆتە دەرەوە و ون بووە. هیچ سۆراغێکی دیار نییە. لە ڕێگای پەیامیشەوە داوا دەکات هەر کەسێک بینیویەتی یان زانیاری لەسەر هەیە ئاگاداریان بکاتەوە. باوکم ناوی فایەق بابە عەبدوڵایە، نەخۆشی بیرچوونەوەی هەیە، لە هەشتی چارەوە ون بووە تاوەکو ئێستاکە نەدۆزراوەتەوە. داوا لە لایەنی پەیوەندار و خەڵکی بەشەڕەفی هەولێر دەکەین چە هەولێر و برێن سلێمانی و کەرکک و دۆک و ئیلا ئاخیری هەر زانیارێکیان هەبی لەسەر ونبوو داوایان لێ دەکەین پەیوەندی چ بەمە بکەن چ بە لایەنی پەیوەندیدار بکەن مەمنونیان دەبین وەکو ئەرکەکی مرۆیی بەڵام داوا دەکەین هەوڵی چرتر بدەن بەرک و سەرەداوەکمان بەدەستکەوی لەبەرئەوەی 12 13 ڕۆژ لۆ زەلامەکی کە ون بۆ گەلە گەلە زۆرە ڕۆیشتنەکە ئەوەی کە لە کامیرەکان دەبیندرێ بە پێی بە دواداچوونی کامیرەکان هەتا لای کاتب عەدلی و بەرەو خوارەوە هاتێ لای بەستەکە لەوێن دەرێ کامیرە نییە ینی کە چاودێری بکەی بزانی لە چێندرێ هاتێ لە چێندرێ دەڕاتن لەو بینەی لێمان ون بووە ئەمەش ئەو داوامان هەیە کە ئاسایشی گشتی بە ددی حەولەکی چڕترمان لۆ بداتن لۆ دیتنەوەی. سەبارەت بە گەڕان و سۆراغی فایەق بابە عەبدوڵا بەرگری شارستانی هەولێر ڕایگەیاند، لە ئەمڕۆوە شەش تیمیان لە ناوە و دەرەوەی شاری هەولێر پێکهێناوە بۆ ئەوەی بەدوای ناوبراودا بگەڕێن. فایق بابا عەبدوڵا تەمەن 69 ساڵ دانیشتووی گەڕەکی ڕۆشنبیریە ڕۆژێک پێش ڕۆژی عەرەفە دەرچووە لە ماڵەوە نەگەڕاوتەوە ون بووە و کۆتا جار بینراوە لەم شوێنە بووە کە دەکاتە گەڕەکی ڕۆشنبیری نزیک دادنووسی دارەتوو. ئێمە وەکو تیمەکانی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی پارێزگای هەولێر چەند ڕۆژێکە بەردەوامین لە گەڕان بەدوای سۆراغی مام فایقی. لێرەوە بە هاوڵاتیانی شاری هەولێری خۆشەویست ڕادەگەینین هەر کەسێک زانیاری هەبێتن دەربارەی شوێن و زانیاری ونبوونی زانیاری دەربارەی ونبوونی مام فایقی هەبێتن پەیوەندی بە ژمارە 115 125 بەرگری شارستانیەوە بکات. فایەق بابە عەبدوڵا تەمەنی 69 ساڵە و دانیشتووی گەڕەکی ڕۆشنبیرییە و تووشی نەخۆشیی بیرچوونەوە بووە، ڕۆژێک پێش جەژنی ڕەمەزان لە ماڵەوە دەرچووە و تا ئێستا نەگەڕاوەتەوە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.